مێژوویەکی کۆن یەکێک لە دێرینترین یانەکانی شاری هەولێر یانەی برایەتی ئەمیانەی کە دوو وەرزە بەشداری لە خولی ناوی کوردستان دەکات بەدەستی بەتاڵ لە خولەکە دەچێتە دەرەوە جارێکی تر بە هیوای بەدەستهێنانی نازناوەکەی خولی نایاب دەستی بە ئامادەکاریەکان کرد بۆ وەرزی نوێی خولەکە هەر لە بێناو پێکهێنانی پێکاتەیەکی بەهێز لە خولەکە بەرپرسانی یانەکە زیاتر لە 100 ملیۆن دیناریان تەرخان کردووە بۆ هێنانی یاریزان چونکە ئەو خۆیان دەڵێن وەرزی نوێ وەرزی بردنەوەی نازناوەکان دەبێت بۆ یانەی برایەتی ئەو ساڵ بەرنامەی تکمان داناوە بەرنامەکمان داناوە بۆ ئەوەی لە پلەکانی کەم دۆسیە منێنە خوارەوە و ئامادەکاری باشمان کردووە و بە هەموو دەستەی کارجی وستاوی تەدریبی و ئەلمە یاریزانەکاندا و خۆشمان داوە کە ئەم ساڵی تیپەکی باشمان نەبی و بۆ یەکەم دۆسیە منێنە خوارەوە هەموو یانە یەک مەبلەغێکی داناوە لەسەرەوەی 100 ملیۆن و 120 ملیۆن زیاتر داناوە وەرزی ڕابردوو هێرشبەرانی یانەی برایەتی تەنها چوار گۆڵیان لە خولەکە تۆمار کرد کامەش بۆ هۆیەوەی یانەکە نزیک بێ لە دابەزین بۆ ڕژی یانە پلەیەکەکان ئەم پیاوە کە سێم وەرزە ڕاهێنەراتی تیپەکەی لەدەستە ڕای وایە ئەنجامەکانی وەرزی ڕابردوو نەبوونی هێرشبەرێکی گۆڵکەر بوو لە تیپەکە هەر بۆیە لە ئێستادا هەوڵی هێنانی هێرشبەرێکی پشێگەر دەدەن بۆ ئەوەی بازەکانی وەرزی ڕابردوو نەدەن ئەمساڵ بتوانین چەند یاریزانێکی باش بێنە تیپەکەمان بۆی بتوانین ئەمساڵ تیپەکەمان بەهێزکەین و تیپێکی تۆکمە دروستکەین و گۆرانکارێکی زۆریش بکەین تاکیدمان لەسەرەوە کردوەوە کە بتوانین هێرشبەر بێنین بۆ تیپەکەمان بۆی تیپەکەمان بەهێزتر بکەین و ئەو هێلانی کە نەقسمان تیا هەیە و کە خراپین لێی بتوانین کە یاریزان بێنین بەرنامانە سێ یاریزان تا چوار یاریزانی تر بێنین بەڵێ یاریزانێکی پیشەگەری تایە هێرشبەریش لایەنەی برایەتی هەرێکە لە سەلام ئەحمەدی بەرگری کار و سەفین مەنسووری هێرشبەر ڕیزیانەکەیان جێهێشتووە تاکو ئێستاش یانەکە بە فەرمی گرێبەستی لەگەڵ هەرێکە لە محەممەد سامی ناوەڕاستکاری یانەی کەرکووک و سعود فارقی بەرگری کاری یانەی هەولێر واژوو کردووە ئەمە جگە لە بەردەوامی هەڵگورد مەلا محەممەدی ئەستێرەی یانەکە پێش بینیش دەکرد لە چەند ڕۆژی داهاتوو یانەکە گرێبەست لەگەڵ هەرێکە لە یاریزانان جۆنیۆری کۆتیڤواری و یاریزانی پێشوو یانەی دهۆک و ئەلی کاکەمینەی گۆڵکەری وەرزی ڕابردوو و هێرشبەری یانەی شێروانە واژوو بکات دەرباز ئەحمەد کوردستان 24 هەولێر